کرد کە لە زانکۆ پەیمانگاکاندا دەخوێنن وەزارەتی شەهیدانیش تێچووی خوێندنیانی گرتووەتە ئاستۆ خوێندکارانی وارسی شەهیدان و ئەنفالکراوان سوپاسی وەزارەتی کاروباری شەهیدان و ئەنفالکراوانیان کردو ڕایان گەیاند بۆ وەرگرتنی ئەو دەرماڵەیە دەتوانن درێژە بە خوێندن بدەن سەر ڕایبوونی قەیرانی دارایی هەرێمی کوردستان و نزیکبوونەوەی داخستنی حساباتی ساڵانە کێشەی خوێندکارانی وارسی شەهیدان و ئەنفالکراوانی کەرکووک چارەسەر کرا کە لە زانکۆ و پەیمانگاکان درێژە بە خوێندن دەدەن و بەهۆی نەدانی قستەکەیانەوە هەڕەشەی بێبەشبوونیان لە خوێندن لێدەکرا بە هیمەتی وەزارەتی شەهیدان جەنابی وەزیر و مدیر عامی دیوان و مدیر عامی شەهیدانی سلێمانی توانیمان ئەم ڕەپارەیە پێش کۆتایی ساڵ وەربگرین دیارە ئەمەش مژدەیەکی خۆش بوو بۆ خوێندکاران و بەو هیوایەن هەموو کاتێ مژدەی خۆشیان پێ ببەخشین و بەو هیوایەن کە ئێمە داکۆکییان لێ بکەین و بتوانین ببین بە پارێزەری کەسوکاری شەهیدان و نەوەی شەهید ئێمە لە کەرکووک لە خزمەت کوڕ کچی شەهیدانی سەربەرزیم ناوچەیە هاتووین پارەی خوێندن خەرجی خوێندنیان بۆ دەدەین و ئێمە دیارە بەهۆی کێشەی کە ئەمڕۆ تووشی هەرێمی کوردستان بووە لەگەڵ داعش و لەگەڵ شۆڤێنی عەرەبەکان ئێمە ئەو مەسەلەی ئابووری مەسەلەی پێدانی خەرجیەکان هەم خەرجی خوێندن هەم خەرجی هاوسەرگیری هەم خەرجیەکانی تریش دواکەوتووین ئەمڕۆ توانیمانە 87 خەرجی خوێندن 87 کوڕوکچی شەهید بێنین کە 124 ملیۆن و 153 هەزارە خوێندکارانی کەسوکاری شەهیدان و ئەنفالکراوانیش کە لە مەراسیمێکدا پارەی درێژەدان بە خوێندنیان وەرگرت وێڕای سوپاسگوزاری وەزارەتی شەهیدان و ئەنفالکراوان ڕایان گەیاند بە وەرگرتنی ئەو خستە پارەیە هیوای خوێندنیان بۆ گەڕاوەتەوە جی دەستخۆشیە سوپاسی حکومەتی هەرێمی کوردستان و بەتایبەتیش لەم قەیرانە ئابوریە بەڕاستی کەسوکاری سەربەرزی شەهیدان بۆ ئەوەی بتوانن زیاتر پەرە بە بواری خوێندن بدەن و هەروەها کەسوکاری شەهیدانیان باوڵم بێبەش نەکرد لەم دەرماڵەیە بۆی چونکە ئێمە بەڕاستی لە پەیمانگا و زانکۆکانمان هەڕەشەی بێبەشبوونیان لێمان دەکرد بەهۆی ئەوەی کە دەرماڵەی خوێندنمان بێنەدا کریس ساڵانەمان لابوو نەماندا بوو لەلایەن خوێندنگاکان و بڵێم کولیەکانەوە زۆر کێشەمان بۆ دروست هەبوو وەکو ئەوەی کە ئەگەر بێت و تا کۆتایی ئەم ساڵ پارەکەمان بۆ سەرف نەکرای ئەوە نیانە هێژ لە کۆرسی یەکەمان بچینە ئیمتحاناتەکانەوە بۆی چەند جارێ داوامان کردووە لە دەستگای شەهید ئەنفالکراوەکان کە ئەو کێشەیەمان بۆ چارەسەر کەین بێگومان سوپاسی حکومەتی هەرێمی کوردستان ئەکەین کە هەردەم لە خزمەتی کەسوکاری شەهید و ئەنفال و مناڵ و کەسوکاری ئەنفالەکان هەیە کە لەم کاتەشا لە بیری نەکردوین بۆیە دەستخۆشیان لەکەین و سوپاسیان ئەکەین لە ماوەی ڕابردوودا بۆ درێژەدان بە پرۆسەی خوێندن لە زانکۆ و پەیمانگاکان حکومەتی هەرێمی کوردستان بڕیاری لە ئاستۆگرتنی کرێی خوێندنی کەسوکاری پلەیەکی شەهیدان و ئەنفالکراوانی لە زانکۆ و پەیمانگە ئاهلی حکومەکاندا کەرکووکیش کە 87 خوێندکار سوودمەندن لە بڕیارەکە بەهۆی دواکەوتنی پارەکەیانەوە هەڕەشەی دوورخستنەوەیان لەسەر بوو کێشەکەیان چارەسەر کرا دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی لە سێ نووسراودا کە ئیمزای دکتۆر یوسف گۆران